باس لە جۆرە وەرزشێک ئەکەین، باس لە جۆرە فڕینێک ئەکەین کە پێی ئەوترێ paraglider. ئەپرسین paraglider بریتییە لە چی و جۆرەکانی paraglider چییە و چۆن فڕینی paraglider لەسەر شاخ و چیاکانەوە ئەنجام ئەدرێت و نیشتنەوەکە چییە و ئەو مەترسیانەش باس ئەکەین کە ڕووبەڕووی پەڕەشوتەوانەکان ئەبێتەوە و چۆن ڕووبەڕووی ئەو مەترسیانە ئەبنەوە. هەروەها لە ستۆدیۆ چەند کەلوپەلێکمان لەلایە یەک بە یەک باس لە پێداویستیەکانی paraglider ەکەین کە پەڕەشوتەوانێک لە فڕینێکە ئەنجامی ئەدات و بەکاری ئەهێنێ لە فڕینەکەیە. بە میوانداری زۆر بەڕێز کاک ڕێبین ڕەشید پەڕەشوتەوان. کاک ڕێبین سڵاوت لێ بێم کاتت باش بەخێربێیت. زۆر سپاست دەکەم. بەیانیتان باش. بەیانی باش. سەرەتا باسێکمان لەوە بکەی paraglider چییە؟ هەرچەنە با بینەرانیش ئەوە بزانن کە ئێمە بەنیازی شتێک بووین، بەڵام بەداخەوە ڕەشەباکە نەیهێشت و لێی تێگەین، ئەگینا بەنیازی ئەوە بووین لەسەر شاخی گۆیژەوە فڕین ئەنجام بدرێت و لەناو حەوشەی کورساتە بێیتە خوارەوە و نیشتنەوەکە ئەنجام بەیت. بۆچی نەوتوانی ئەوە بکەیت؟ کە هەوا ڕێگەی پێ نەیەن، لەبەروی کە ئێمە پێویستمان بەو ڕێژەی هەوایە بوو، ئەوەمان دەست نەکەوت کە بتوانین ئەو کارە ئەنجام بەین. جا ئیشی ئێمەش زیاتر لەسەر هەوایە. لە ساسەی ئیشەکەمان هەوایە. ئەگەر هەوا نەبێ، ئێمە هەوا یارمەتیدەرمان نەبێ، ناتوانین ئەوە بکەین کە پێویستە. باشە ئەم هەوایە ڕۆژێک پێشەوە ئەتوانرێت بزانرێ هەواکەی چۆنە، بۆ فڕینێکی ئێوە ئەگونجێت یان ڕێک لەو ڕۆژەیە کە فرینەکە ئەنجامێن ئینجا ئەتوانرێ بڵێین ئەم هەوایە بۆ فرینەکەی ئەو گونجاوە یان نا؟ ڕۆژێ پێشەوە توانی تۆ دوو ڕۆژ پێشەوەش ئەتوانی چێکی هەوا بکەیتەوە. ئەمە چێکی هەوا ئەکەینەوە بە بەرنامەی windy مان هەیە چێکی هەواکە ئەکەینەوە ئەگەر زانیمان بەیانی پێمان ئەڵێت بەڵام عادەتەن هەوای بەیانیان زۆر زۆر زەمان ناداتێ هەنێ جار ئەداتێ بە ئەگەر ئەداتێ یانی وا ناداتێ بڵێ دەقیق ئەو ئیشە ئەوەیە سە دوێنێ کە من چەکی هەوام کردۆ قەرار بوو لە سەعات دەیا بە حساب کە هەوا خۆش کا بەڵام خۆشی نەکرد ئەویش بە ئەگەر ئەداتێ یانی 100% نیە ئیشەکە باش هەنێ جاریش غەڵەت هەر ئەکرێ لە بەرنامەکانە. ڕاستە تازە شتەکە لە ئێمە تێک چوو. خێری پێوە بێ ئیشەڵا بۆ جارێکی تر ئیشەڵا. بۆ دەرفەتێکی تر. Paraglider چییە؟ Paraglider. Paraglider لە چەند بەشێک بەکاری پێکهاتووە، لە harness و لە wing ەکە ئەو باڵی کە تۆ ڕائەگرێت و ئەو harness ە ئەو بەشەیە کە تۆ ئەبەسێتەوە لەگەڵ پەڕەشوتەکەیە با بڵێن ئەو باڵە و تۆ دانیشی لەسەر ئەو کورسیە و ئەو کورسیەش لە هەمان کاتە احتیاتێکی تایە بۆ حاڵەتێکی نەخوازراو تێکچوونی شتێک تۆ ئەگەر زانیت لە کۆنترۆڵی تۆ دەرچوو و نایەتەوە time ئیحتیاتەکەی تۆ ئیحتیاتەکەشمان لە 600 مەتر بەرەو خوارەوە ئەگەری کەمە بکرێتەوە چونکە مەسافەی ئەوێت و لە سێ چرکە یعنی لە یەک چرکە تا پێنج چرکە ئەکسرێتی لە سێ چرکە کراوەتەوە پەڕەشوتی احتیاتەکە یعنی ئەمانەمان هەم ئەم بەشانەمان هەمووی هەیە و paraglider ئەو کەسەی بڵێین دڵخوازی بێ حەز بکا بە ئیشەکە و حەز بە بەرزی بکات ئاسانکاریی باشە بۆ فڕین و بۆ ئەنجامدانی فڕین و چ پرسیارێکی کەتان هەیە لە خزمەتانە؟ زۆر باش وەکو جل و بەرگەکان پێویستەکە چی لەبەر پەڕەشوتەوانەکەیا بێت؟ عەفوو بکە. وەکو جل و بەرگ بەڵێ. کڵاو جلی تایبەت ئەمانە. کڵاو سەرەکیترین بەشە. زۆر من لە پرسیارە لای خەڵکەوە کە بۆم بێت لەسەر دەرباری کڵاو بۆم بێ ئاڵێ ئایا سوودی ئەو کڵاوە چیە لە ئاسمان؟ بەڵێ ئێمە سوود لەم کڵاوە نابینین لە ئاسمانا بەڵام لە کاتێکا سوودی لێ بینین کە پێش ئەوەی کە لە شاخ دەرچین کە فڕینەکە ئەنجامەی پێش ئەوەی لە شاخ دەرچی ئەگەر تێکچوونێکی هەوات هەبێ کۆنترۆڵ نەکردنێکی پەڕەشوتەکەو هەبێ کەوتن بەلایە کەوتن بە یانی بە شێوازێک بە لاکانا بێ بکەویت بۆی پارێزرای بێ سەرت کە نەیا بە عەرزەکەیا و تووشی پێکانت نەکا لەگەڵ عەرزەکەیا لە کاتی نیشتنەوەش ئەم حاڵەتەمان هەیە و لە کاتێکا کە احتیاط بەکارێنی پەڕەشوتی احتیاط چونکە تۆ ئەم احتیاطە کە بەکارێنیت ڕاستە و ڕاستە و هێنەتە خوارە ئەوە نیە تەحەکوم بکرێ بۆیە ئەم کڵاوە کە لەسەرەکەی safety بۆ ئەوە ئەکات. ئەم کڵاوە تایبەتە یان بۆ نمونە ئەوەی کە پاسکیل سوارەکان لەسەرەکەن هەر هاوبەشە؟ بەشی هینی پاسکیل سواری جیاوازە بۆ ماتۆڕ جیاوازە. هەر عەزیەتێکیشی نیشانمان بەی بۆی کە زیاتر با ئێمەش هەستین لەگەڵ کاک ڕێبین. ئەم جۆرەمان هەیە ئەم جۆرە کەپێکی پێوێ هەم بۆ کپکردنی سەوت ئەمە بۆ پەڕەگ ماتۆڕ بەکارێت بە تایبەت ئەم جۆرەمە هەم کەپێکە و هەم مایکێکی پێوە بۆ قسەکردن لەگەڵ ئەو کەسەی ترا کە لە خوارەوەیە و بۆ پاراستنی سەریش ئەم بەشەیەتی و ئەم کەپانە بۆ کپکردنی گوێکانە کە سەختی ئەو ماتۆڕە لەسەر مێشکت نەبێ ئەمە یەک. ئینجا هەندێک با بڵێین بەشی نەخشداری تیایە وەکو بۆشاییە. ئەو بۆ هەواکێش. هەوا. بۆی ئەو جۆرە لەگەڵ ئەم جۆرەیانە جیاوازی چیە؟ جیاوازیەکەی ئەوە ئەوەیە کە ئەو کەپەی پێوە و مایکی پێوەیە و لەگەڵ جیازا ڕەبت ئەکرێ ئەم جۆرەیان هەر ئیعتیادیە بەڵێ. یانی سادەیە بەکاریەت بۆ paraglider ەکە زیاتر جۆری پەڕەماتۆڕەکە ئەوەی پێویستە لەبەری کە ماتۆڕێک لە پشتەوە ئیش ئەکا سەوتێکی زۆری هەیە بۆی ئیزعاجت نەکا هەم گوێشت لە جیاز بێ کە بە ڕادیۆ قسەت لەگەڵ ئەکا. باشە باسێکی کەرەستەکانی تریشمان بۆ بکە. کەرەستەکان ئەوانەی کە پێویستە وەک وتمان ئەمەمان پێویستە ئەم بەش ئەمەمان هەیە ئەمە variometer ی پێ وترێ. ئەمە چیە؟ ئەمە variometer ە ئەمە بەرزی پێوە پلەی سەرمات پێڵێ کاتژمێرت پێڵێ مەسافە بڕین مەسافەی چەنێک ڕۆشتویت چەنێک بەرزیت و چەنێک بۆ نمونە گەرمیەک هەیە لە ئەرزا thermal ی پێوترێ بڵقێکی هەوایە کۆ ئەبێتەوە گەرمیەکە بێ بە بڵقێک تەقینێ دروستەکە لەو تەقینەیە سەرەکەوێتە سەرەوە تۆ کە لە ئاسمانا بەرکەوتت ئەبێ لەگەڵ ئەو گەرمەیە ڕاستەوخۆ هەست بە بەرزبوونەوە ئەکەیت جا ئەم جیازە سەوتێ دەرەکات تۆ یانی بەو حاڵەتە کە تۆ بەرز لە حاڵەتی بەرزبوونەوەیت بەردەوام ئەبی لە شوێنی خۆت ناتەوێت دوورکەویتەوە لەو شوێنە ئەمێنیتەوە تا ئەتباتە ئەو بەرزی کە خۆت ئەتەوێت ئەمە ئیشی ئەوە بۆ تۆ ئەکا کە پێت ئەڵێ لە کوا گەرمی ئەرزەیە بەرزیەکەت چەنێکە مەسافەی چەنێک بەرز ئەبیتەوە لە یەک چرکەیە کە لەو گەرمیەی کە تیای قوەتەکەی چەنێکە هەموو ئەو بەشانەت پێ ئەڵێ و لە کوێوە بۆ کوێ چەند سەعات بە ئاسمانەوە بوویت و مەسافەی چەنت بڕی و هەموویت پێ باشە ئەڵێ. زۆرترین بەرزبوونەوە کە ئەو جیهازە بە تۆی وتبێ لە فڕینێکی ساڵی پار بەڵێ. 5000 و تەقریبەن 300 مەترێک لە بەرز کوێوە بوومەوە. فڕینەکەت ئەنجام هەر لەسەر گۆیژە فڕینەکەم کرد. باشە. چووم هەتا ئەو لای ئەربەتیش و هاتمەوە یانی چوومە ئەو سەر و گەڕامەوە بەڵام ڕاستەکەی من بۆ cross country نەچووم چونکە ئەو بەشە پێی ئەوترێ cross country مەسافە بڕین واتە من بۆ بەشی cross country نەچووم هەر بۆ ئارەزووی خۆم حەزم کرد ئەو بەرزیانە تاقیکەمەوە بەڵام وەکو بەرزی وەرگتن جیاوازە وەک لە فڕینێکی ئاسایی کە لە 1000 مەترا بیت یان لە 800 مەترا بیت فڕینی سەروتر ڕێژەی ئۆکسجینمان کەمترە و پلەی گەرمیمان کەمترە کە ئۆکسجین کەم بوو پلەی گەرمیش دائەبەزێ. کە ئۆکسجینیش کەم بوو یانی ڕاستەکەی لە 5000 بەرەو سەرەوە ناتوانانی زیاتر بڕێ ئەگە بڕێ بێ ئۆکسجین بەکار باشە دوورترین مەودای فڕین کە لە هەرێمی کوردستان با بڵێین لێرە ئەنجام درابێت کێ ئەنجامی یاوە و لە کوێوە بۆ کوێ بووە؟ باش کاک هونەر ئەویش ڕاهێنەرێکی بە توانای لە سەر ئاستی هەموو عێراق خۆی هەر وا بڵێن مدەریبی منتەخەب عێراقە لە بواری پەڕەماتۆرە لە جۆری پەڕەماتۆرە واتە لەم شێوازە و مەسافەی بڕیوە لە شاخی ساراوە باشە بۆ هەڵەبجەی شەهید لە ناو مەلعەبەکەی هەڵەبجەی شەهیدا لەوێ نیشتەوە ئەو ڕۆژە خۆشم لەگەڵیا بووم بەڵام ئەو مەسافە یعنی تقریبا 5 سەعاتی کات ویست تاوەکو گەشتین بۆ ئاراستەیە ئەویش ئەگەر تۆ ڕاستە و ڕاست بڕۆیت ئەو مدە زۆرەی ناوێت بەڵام چونکە ئێمە بەردەوام بەرزی وەرئەگریت مەسافەیەکە ڕۆی کە بەرزیەکە لە دەستەی دووبارە بێ بەرزی وەرگریتەوە بچیتەوە مەسافەیەکی کە ببڕیت چونکە بە پەرەماتۆر نەڕۆشتین بە paraglider بەس بە هەوا بە گەرمی ئەرز. باشە ئەم ئامێرە هەر هەمان نا کارەکات یان ئەمە ئەمە variometer ە. ئەها ئەمە چی یەکە؟ ئەوان wind meter ە. ئەها بۆ پێوەری هەوا. هەوایە باشە. ئاراستەی هەوا شەپۆلی هەوات پێ ئەڵێ شەپۆلەکە چەنێکە قوتی هەواکە خۆی چەنە و بتر بە gust ەکە و کۆی گشتیەکەشیت پێ ئەڵێ. واتە ئەمڕۆ ئەمەت زۆر بەکار هێنا نیشانەدا بۆ ئەوە نابێت کە بفڕی. ئێستا با ئێمە دابنیشین هەر ئەزیەتی بەڕێزت بین بۆی کە گفتوگەکانمان بەو شێوەیە بەردەوام بێت. باسی پارا مۆتۆریشت کرد باسێکی ئەمەمان بۆ بکە جیاوازی لەگەڵ paraglider ا چییە؟ زۆر باش پاراماتۆر جیاواز لە هەر هەمان ئیشەکات با بڵێین ناڵێین جیاواز لەگە خۆی هەر هەمان paraglider ە بەکارێنرێت بەڵام پێویستە trim ی هەبێ واتە سورعەتی زیاتر بێ بۆ بۆ ئەم پاراماتۆرە پێویستی بە سورعەتی زیاترە هەمان ئیشت بووەکە لەگەڵ paraglider ەکەیە کە بەس با بڵێن ئەتیادی فڕینی پێکەیت ئەو فڕینەکانی کە بەس بە هەوا پێیەکەیت ئەم ئەگەر هەواش نەبێت هەوا سفریش بێت توانی فڕین ئەنجام بەی لە ئەرزەوە لە ئەرزەوە توانی فڕین بکەیت بەرزی وەرگریت و بە بە زەختی ئەو ماتۆڕەی کە لە پشتەوەیە پەروانەیە پاڵ بە تۆوەنێ و زەخت لە تۆ زەختێ دروست ئەکات و پاڵ بە تۆوەنێ بۆی کە بەرزی وەرگریت. باشە ئەو مەترسیانە چییە لە کاتی فڕینێکا ڕووبەڕووتان ئەبێتەوە ڕووبەڕووی پەڕشوتواوانەکان ئەبێتەوە و چۆن ڕووبەڕووی ئەم مەترسییە ئەبنەوە؟ بەڵێ مەترسییەکان وەکو وتم ئێمە چونکە ئیشمان لەسەر هەوایە بەڵێ. حاڵەتی تێکچوونی لە پڕ یانی لە ناکاو کە هەوا تێک بچێ ئەویش دەگمەن ئەو شتە ڕووەیا چونکە ئێمە بەردەوام بە بەرنامە ئیش لەسەر هەواکەین کە هەواکە دڵنیا ئەبینەوە لێی ڕاستە بە بۆ نمونە بە سایتێک سێری هەواکە ئەکەین لەگەڵ ئەوەشا تەئکیدی وەرئەگرینەوە لەوەی کە هەوا لەسەرەوە چۆنە بەو wind meter ەی کە باسمان کرد دڵنیا ئەبینەوە لەوە. حاڵەتیشمان هەبووە لە فڕینە هەوا تێکچووە. بەڵام چۆن ئەڵێی مومارەسەی ئەوەمان هەیە ئیختیباری ئەوەمان کردووە کە ئەگەر تووشی حاڵەتێکی وابووین دەربازبوون لێی چۆن چۆن چۆنیە. خەتەرترین شت بۆ ئێمە لەم ئیشەیە کە زۆر زۆر مەترسی لەسەر ئێمە هەبێ و لەسەر ئەو کەسانە و گەشتیارانەی کە یەن لەگەڵ ئێمە عەفو فڕین ئەنجامێن ئەوەیە کە ئەو گەشتیار گەشتیار یەتە سەر شاخ ئەو شوێنەی کە ئێمە لێی فڕین ئەکەین واتە شوێنی take off ەکەمان واتە لێی دەرەچین لە شاخ لەوێ دائەنیشێ جەوی خۆی وەرەگرێ سروشتێکی جوانی لەبەردەسایە سلێمانی view ێکی جوانی هەیە بۆ ئەو چێژ لە view ەکە ئەبینێت لەو جەوە جوانە ئەبینێت شەکانی خۆی خوارد یعنی با بڵێن ساردیەکی بێ خواردنەوەیکی پێ شتێکی پێ شوشەکە فڕێیات ئەمە بۆ ئێمە گەورەترین مەترسیە لەسەر ژیانی ئێمە و هەم بۆ ژینگەش. بەڵێ. واتە لە ئاسمانا خواردنە خوات؟ نا نا نا. لە ئاسمانا نا. لە کاتێکا پێش ئەوی دەرچین لە شاخ ئەو شوێنەی کە فڕینی لێوە ئەنجامەین گەشتیار و شت زۆر ڕوو ئەکاتە ئەو شوێنە و واتە خەڵکیش لەگەڵ. جەنابت خەمی ژینگەکەتە. زۆر بە تای. چ هاتە بۆ لای کاتی ئێوە چ فڕین نا؟ ئەنجامدانی فڕینەکە و نیشتنەوەی ئەمانیش گرفت دروست ئەکات ئەو شوشانەی کە لە زەویەکەیا بێ. زۆر گرفت دروست باشە تێکەڵ بوونی line ەکان ئەگەر ئێستا فڕینێکی بەڕێزتە ئەگەر پێکەوە بینەری ئەو دیمەنە بین ئەگەر باسێکی ئەومان بۆ بکەیت کاک ڕێبین. ئەمە لە شاخی قەرەسەردی پێوترێ و بەشە لە قەرەسەردە فڕینێکم کردووە لەگەڵ بەڕێزێکە گەشتیارە هاتووە فڕینم پێ کردووە ئەو واتە دوو نەفەریە ئەم جۆرە tandem ی پێوترێ هەر هەمان paraglider ە بەڵام وەزنی زیاتر هەڵەگرێت و بۆ دوو کەسە بێت. دوو دانە سیمی سەوز دیارە کە جەنابت ڕایکێشی بۆ خوارەوە. ئەوانە brake ەکانە. ئەمە ئەها. تەحەکومی ئەو پەڕەشوتە بەوە ئەکرێت بەو باڵە. واتە سوڕانەوە بۆ لای چەپ و ڕاست ئەمانە هەمووی بەوە ئەکرێت؟ بالفعل کە تۆ چۆن سەیارەیەکت پێیە سوکانت بەدەستەوەیە ڕاست و چەپ بە سوکانەکە ئەکەیت ئەمیش هەمان ئیشە بۆ ئەکات. ئەی بۆ بەرزبوونەوە و نزمبوونەوە؟ بۆ بەرزبوونەوەش کەمێک فشار یانی بە هەردووکی لە مستەوای یەکە کەمێک فشار و سوڕانەوە بەلایەکە. کە ئەچیتە ناو ئەو گەرمی کە باسمان کرد. بۆ کاتی نیشتنەوەش کە ئەتەوێت پێویستت پێی بێت هەردووکی بەکارێنی یانی بۆ بەشی کۆتایی باڵەکە باشە کۆتایی باڵەکە بەم شێوازە ئەنوشتێنێتەوە کە سورعەت وەرەگری بۆ ئەرز full brake ەکەی خاوی ئەکاتەوە هەوا کەم ئەکاتەوە لەناو باڵەکە و لە جێی خۆتا داتەنێ یانی سورعەت نامێنێ. کاک ڕێبین هەموو فڕینێک ئاوا record دەکەی؟ وەڵاهی ئەم یاریە تەبعێکی هەیە کە فێری بوویت حەز بە مجازەفە ئەکەی حەز بە سەرکێشی زیاتر و شتی زیاتر حەزەکەی شتێ بکەی جیاوازتر بی لە یاریزانەکانی تر تەبعی وایە ئەم یاریە وەکو بەحرێک وایە هەتا زیاتر بچیتە ناو ئیشەکەوە زیاتر حەز بە شتی زیاتر و سەرکێشی ئەکەی. ڕووداوێک کە بیرت نەچێتەوە لە فڕینە؟ ساڵی پار بوو. باشە. هەر لە ئاکرۆیا کەوتمە خوارەوە ئەزیەتم پێگەیشت بەڵام کۆڵ نایەم. ئیشەڵا کە هەر تەندروست بیت و بێوەی. ئێمە کۆمەڵێک دیمەنمان بینیوە هی پەڕەشوتەوانە بیانیەکان بوو بۆ نموونە سیسەمەکەی هاتووە بەستوویەتی پێم وابێ هەر بە paraglider ەوە بووە کۆمەڵێک ئیشی نامۆی لەم جۆرە. ئەوەی کە بکرێت ئەو سەرکێشیانەی ئەوەنەی کە کێشە و مەترسی بۆ کەسەکە دروست نەکات تا چەنەک دەستی پەڕەشوتەوانەکان کراوەیە؟ بەڵێ خۆی ئەم ئیشە بە پێی یاسای خۆی بە پێی یاسای خۆی بڕۆیت ئەگەری توشبوونت لە سەیا دەیە لە سەیا دە ئەگەر بە پێی یاسای خۆی بڕۆی ئەگەری توشبوونی هەر حاڵەتێکی نەخوازراوت لە سەیا دەیە باشە ئەگەر بە یاسای خۆی نەڕۆی تەبعەن ئەگەرەکە زیا ئەکات ئەگەری توشبوونەکەت زیا ئەکات چۆن بۆ نمونە تۆ با بڵێم پاسکیلێکت پێیە ئەگەر کۆمەڵێ شتی پێوە بکەیت کە لە یاسای پاسکیلەکەیان نەبێت ئەگەری توشبوون زیاترە بە کەوتن بە بەرکەوتن لەگەڵ شتێکە بە نەوەستانەوەی پاسکیلەکە ئەمەش هەمان شتە بە یاسای خۆی بۆ نمونە بۆی دیاری کردووی ئەڵێ ئەم پەڕەشوتە کلاسی کلاسی A لە سفر کیلۆمەتر تا 15 کیلۆمەتر فڕینی پێ بکە بۆ هەوا یانی لە سفر کیلۆمەتر هەوا تاوەکو 15 کیلۆمەتر هەوا فڕینی پێ بکە بەڵام ئەگە تۆ لە خێراتر لەو هەوایە فڕێنت پێ کرد کەواتە تۆ سەبەبکاری لەسەر ئەوەی کە تووشی حاڵەتێکی نەخوازراو بی بۆی دیاری کردوویت ئەڵێ کلاسی A کۆمەڵێ مانۆڕی پێ ناکرێت کە تۆ زەختی لێ بکەیت و بتەوێت پێی بکەیت ڕەد فعلی ئەویش شتێکی ترە بێ بۆ تۆ لەبەرئەوە کەوتۆتە سەر ئەو پایلۆتەی کە چۆن بەکاری ئەهێنێ. کاتی فڕینەکە بەیانی ئێوارە جیاوازی هەیە یان ئەگەر با بڵێین شەو فڕین ئەنجام ئەیرێت؟ بە شەوا فڕین ئەنجام ئەدرێ هەر لە هەموو دنیاشا ئەم شتە هەر هەیە فڕینی شەو هەیە search ی بۆ بکرێت دەتوانن هەمووی ڤیدیۆکان ببینین هەم لە هەموو جۆرەکانی skydive ئەڵێن wingsuit ئەڵێی هەموو بەشەکان هەیە وەکو ڕۆژ تەنها ئەوەی ئەڵێی شتەکان زیاتر ئەبینی ئەگەر شەو. ئەتیادی ئەو ئیشە ئەکەی کە ئەتەوێت باشە بەڵام بۆ کەسێک نا شارەزا نەبێت بۆ کەسێک نا شارەزای ئەو سروشتی ئەو شوێنە نەبێ نەزانێت چۆن چۆنیە بەڵام کەسێک کە شارەزای سروشتی ئەو شوێنە بێ و ڕاهات ڕاهاتبێت لەگەڵ ئەو شوێنەیە بەردەوام فڕینی کردبێ بە تەئکید مەترسیی نابێ لە شەوە و بە ڕۆژە عادەتەن لە زستانە چونکە هەوا قورسترە چڕترە و شێدارە لە بەیانی هەتاوەکو ئێوارە گەر هەوا ڕووبەڕوو بێ بەردەوام ئەتوانی فڕین کەی. واتە لە زستانیشا ئەکرێت کەواتە. بەڵام لە هاوینە لە هاوینە ئەمەمان نییە لە هاوینە زیاد زیاتر لە سەعات سێ بە دواوە چوار بە دواوە کە بەرەو فێنکی ئەچێت فڕینەکان ئەنجام ئەدرێ. فڕینێکم بینیوە لە کاتی بەفربارینە. بەڵێ لە کاتی بەفربارینە. ئەنجامت داوە؟ من خۆم ئەنجامم ماوە بەڵێ. چ چێژێکی هەبووە؟ زۆر هەستێکی تایبەتە. خۆی فڕین ئەڵێت تاوەکو تاقی نەکەی تۆ نازانی چ چێژێکی ئێستا من هەرچەنە وەسفی بکەم بۆ تۆ کەمە. چونکە تێگەیاندنی ئەو هەستە بە دەم ناوترێ. باشترین بۆی کە تێبگەی لەو هەستە تاقیکردنەوەیەتی یانی فڕینەکەیە کە بچیتە واقعی ئیشەکەوە. باشە کەسێک هەیە بۆنمونە حەز کات ئەم فڕینە لەگەڵ ئێوەیا ئەنجام با بەڵام ئەترسێ. بەڵێ. پێویست بۆ ترساکە؟ من ئێمە ئێمە ڕێنماییمان هەموو جار هەموو کات بۆ کە خەڵک ئەوەیە فڕین بەڵێ ئێمە لە ڕووی چاوەکانمانەوە کە ئەیبینین لە ڤیدیۆیەکا مەترسیەکی زۆر لە مێشکمانا دروستەکا باشە فۆبیا یانی چۆن ئەڵێی خۆفێک هاتە دڵی هەموومانەوە بەڵام ئەو شتەی کە تۆ لە مۆبایلێکا ئەیبینی لەگەڵ واقعا زۆری فەرقە هەموو کات ئێمە بە خەڵک ئەوە ئەڵێین زۆری فەرقە هەر ئەوەنەی بیدایەتەکەی بۆ ئەو کەسەی کە زۆر زۆر ترسی هەیە بیدایەتەکەی تا دەرەچی لە شاخ ئەو ترسە هەر لە دڵیاتی بەڵام کە ئەچێتە هەوای خۆی و تەواو تێگەیشت لەوەی کە ئەم شوێنێکی ئەمانە و چۆن لەم کورسیە دانیشتوین بەو شێوازە دانیشتووە بەڵام بەسراوەتەوە پەڕەشوتێکی کەشی پێ. ئەی گەر پەشیمان بووە وت. پەشیمان بوونەوە نییە. کەس هەیە لە ئاسمانە دڵی پڕ بووبێت وتوویەتی ترساوم با بنیشینەوە؟ برادەرێکی خۆم فڕین پێ کرد زۆر ترسی هەبوو لە ئیشەکە بەڵام کە گەشتینە ئاسمان جەوەکەی زۆر بە دڵ بوو بەڵام لە خوارەوە نیە سوعبەتی بەینی خۆمان زۆر گاڵتە و سوعبەت و شتمانە کرد وتم کە فڕینم پێکەوتم هیچی پێ ناکەم بەڵام لە ئاسمانە کۆمەڵێ حەرەکە و شتم پێ کرد تەنانەت گەشتەوە حەدەی کە وتی ئەبێ لێ بمنیشێنیتەوە وا ئەزانی سەر تەکسی کەوتووە پەشیمان بوونەوە نییە. بۆ کاتی نیشتنەوە هەندێک جار کۆمەڵێک ئەو جوڵەی زیگزاکی و ئەمانە ئەنجامەدەن، هەندێک کەس ئەگەر لە دوورەوە وەستابێت لەوانەیە لای وابێ ئەم پەڕەشوتە تێکچووە لە پڕا خەریکە ئەدرێ بە زەویا، ئەمە هەر بۆ کەمکردنەوەی خێراییە کونترۆڵی بارودۆخەکەیە خۆتان ئەم جوڵانە؟ ئەم ئیشە لە هەموو دنیا منافسە هەیە تۆ بەردەوام منافسە هەیە کەسێک لە تۆ باشتر کەسێک شتێکی جوانترەکە کەسێک پێکانی باشترە ئەمە وا ئەکا لە تۆ بەردەوام تۆ هەوڵی شتی زیاتر و باشتر بەی. داهێنانی زیاتر بکەی. باشە عەرز کردنی مستەوای خۆت لەو ئیشەیە بەم جۆرەیە ئاکرۆباتیک واتە مانۆڕ کردن و جوڵەی نمایشی. نمایش کردنی خۆتە کە بەم جۆرە نمایشی خۆت کەی لە حاڵەتێکیشا ئەم نمایش کردنە سوودێکی تریشمان پێ گەیەنێ. بەڵێ. سوودێکی ترمانەوەی ئەگەر حاڵەتی تێکچوونی هەوامان هەبێ، زۆربوونی هەوا، خێرایی دابەزینمان زیاترە. وەک لەوەی کە فڕینێکی ئاسایی تۆ چۆن ڕووت کردۆتە هەوا، لە دە مەترا لە مەسافەی دە مەترا مەترێ بۆ دوو مەتر دائەبەزیت، باشە لە کوێ لە مەسافەی دە مەتر بۆ تۆ مەترێ دوو مەتر دابەزی، لە کوێ سورعەتەکەت ئەوەنە زۆرتر بێت بۆ ئەرز بۆی خێراتر بگەیتەوە بە ئەرز، لە ماوەی چەند چرکەیەکا تۆ 100 مەتر دابەزیت. فەرق ئەکات. ئەمە بۆ ئەوانەش بەکاریەت. بەڵێ زۆر زۆر سوپاست دەکەین کاک ڕێبین بە هیوای ئەوەی هەموو گەشتەکانت بەڕێزت هاوکارەکانت هاوپیشەکانت هەمووتان تەندروست و بێوەی بن سوپاس بۆ ئەوەی کە ئەم ئەزموونە جوانەت تا ڕادەیەک لەگەڵ ئێمەشا هاوبەش کرد سوپاس بۆ تۆ بەخێربێی. زۆر خۆشحاڵ بووین کاک ڕێبین کە لەگەڵمان.